وێنەی کەسی دەنگدەر لە کەرکووک کردووەتەوە و چەندین تیمی گەڕۆکیش بۆ کارەسانی کردن سەردانی فەرمانگەکان دەکەن و ناوی فەرمانبەران تۆمار دەکەن. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانیش داوا لە هاوڵاتیان دەکات سەردانی بنکەکان بکەن و ناویان لەو سیستەمەدا تۆمار بکەن. هەڵمەتی تۆمارکردنی بایۆمتری کە هەڵمەتێکە بۆ وەرگرتنی پەنجە مۆر و وێنەی کەسی دەنگدەر و بنەمایەکی گرنگە بۆ هەڵبژاردنەکانی داهاتوو لە سی پێنجی 2015 لە عێراق دەستی پێکردووە. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانیش لە پارێزگای کەرکووک ڕایگەیاند لە پارێزگاکە 18 بنکە بۆ وەرگرتنی پەنجە مۆر و وێنەی کەسی دەنگدەر کراونەتەوە. هاوکات چەندین تیمی گەڕۆکیش بۆ کار ئاسانیکردن پێکهێنراون و سەردانی فەرمانگەکان دەکەن و ناوی فەرمانبەران تۆمار دەکەن. ئەو داتایانە ئەبێتە بنەمایەکی سەرەکی بۆ هەموو هەڵبژاردنەکانی داهاتوو لە کەرکووکیش 18 بنکەمان کردوتەوە بۆ تۆمارکردنی تەزیری بایۆمەتری لە شار و قەزا و ناحیەکانی کەرکووک و بە دوو خطوە دەستمان پێکردووە. یەکەم سەردان تیمێکمان دروست کردووە بۆ سەردانی فەرمانگەکانی دام و دەستگا حکومەکان بۆ ئەوەی ئەرك نەخەینە سەر کارمەندەکان بۆ تەسجیلکردنیان لە ڕاستەوخۆ لە فەرمانگەکانی خۆیانەوە و هەروەها تیمی کەشمان لە بنکەکان لە پێشوازی هاوڵاتیانن. بە بەراورد لەگەڵ پارێزگاکانی دیکەی عێراق لە کەرکووک هاوڵاتیان بە گڕووتینەوە خۆیان لە تۆماری بایۆمتری تۆمار دەکەن. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنیش گرنگی ئەو خۆ تۆمارکردنە ئاشکرا کرد کە ئەو کارتە دەبێتە پێنجەمین ناسنامەی هاوڵاتی عێراقی. 3950 هاوڵاتی تۆمار کراون، ئەمیش وا بزانم ڕێژەیەکی باشە بە نسبەتی شارەکانی کە تۆمار کراوە، چونکە داتاکان ئێمە ڕۆژانە پێمان دەکات لە هەموو شارەکان چەند تۆمار دەکرێت و هیوادارم ڕێژەکە بەرەوبەرسر بڕاتەوە و هەڵمەتێکی ڕاگەیاندنیش دەست پێ دەکەین لەم ڕۆژانەدا بۆ ئەوەی هاوڵاتیان ئاگادار بکەینەوە کە دەستمان کردووە بە تەسجیلی بایۆمەتری. ئەم کارتە دەبێتە کارتی پێنجەم لە کاتی سەردانی هەر هاوڵاتێک بۆ ئیشوکارێکی دام و دەستگا حکومەکان، وەکو چۆن داوای ناسنامەی لێ کرێ و هەروەها داوای پسولەی خۆراکی لێ دەکرێت، داوای پسولەی ئەم کارتەشی لێ دەکرێت بۆی مەعامەلەکانی بەرەوە بچێت. بە پێی ئەو زانیاریانەی دەستکەناڵی ئاسمانی کەرکووک کەوتون، هەڵمەتی وەرگرتنی پەنجە مۆر و وێنەی کەسی دەنگدەر، کارمەندانی وەزارەتەکانی ناوخۆ و بەرگری و ئاوارە عەرەبەکانی شارەکانی دیکەی عێراق ناگرێتەوە کە بەهۆی جەنگی داعشەوە هەڵهاتوون. ئەو تۆمارەش گرنگی خۆی هەیە لە ڕێخستنی پرۆسەکانی دەنگدان و نەهێشتنی گرفتەکانی بەردەم ئەو پرۆسەیە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بۆ کۆنترۆڵکردنەوەی ڕوومادی هاوپەیمانی نێودەوڵەتی هەوڵەکانیان